ئەو استرانی سەگباوژی دەزانن سەگباو گوچک با سەگباوژ هەر دانسەکەش یعنی زیاتر سەرنجی خەڵک ڕاکێشێ وایە ڕاستە گەلێکی ژێ حەستکردن و ژن وەختا گوتێن مەسەلا پیاوی کورد زلام تێن ڕۆژین خان دایکم زۆر حەستەتکی خەزانم زۆر حەستەتکی کچم زۆر حەست یەک ناڵێ ئەمن ژتە حەستکم بژیم گو بابا بێژە ئەش ژتە حەستکم هەموو سوورەت دەگرن بۆ خەزانی من بۆ دایکم سپاس سلاو لە خەزانی خان جا هەر گوتێن جا ژنەی وان خەزانی وان دەبێژە ڕۆژین خان ئەو گۆرانیە سەگ باف ئەو گۆرانی زۆر زۆر خۆشە زۆر دەبێژم بۆ بدەنگ ناڵێ بدزی دەبێژی نا گۆرانیەکانە زۆر تایبەتە ساڵ بوو